داری بەڕاست نەجات ئەحمەد کاندیدی نەوەی نوێ بۆ پەرلەمانی کوردستان ڕاستە خۆ لە ستۆدیۆەکانمان لە شاری هەولێرەوە لەگەڵمانە سوپاس بۆ ئامادەبوونت کاک نەجات دەمانە بزانین بانگەشەی هەڵبژاردن لە شاری هەولێر چۆن بەڕێوە دەچێت بە تایبەتی بانگەشەی دیستەکەیەوە چۆنە بەڵێ سڵاو لە تۆ لە بینەرانی ڕاستی من نەجات ئەحمەد کاندیدی ژمارە 16 لە سەرستینەوەی نوێ ژمارە 134 دەمەوێت باسی ئەوە بکەم ئێمە لە هەولێر ڕاستیەکەی لە یەکەم ڕۆژەوە بە شێوەیەکی سوورپڕ خەریکی بانگەشەی خۆمانین و سەرجەم شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان و بەتایبەتی لە هەولێریش لە هەموو بازاڕ و کۆڵان بە کۆڵانی شاری هەولێر ئێمە خەریکی بانگەشەی خۆمانین بەڵام ئەو بانگەشەی کە ئێمە کردوومان لە ماوەی ڕابردوو بە زۆر لە زۆرەکان پۆستەرەکانمان هێرشی کراوەتە سەر وەلێ کراوەتەوە وە بەڕاستی ئەو پۆستەرانەی ئێمە لە شەقامەکان نێدەکرێت و دەدڕێندرێت بەڵام هەموو ئەوانە ئێمە سارد ناکاتەوە ئەمە بە گرووتینترمان دەکا بۆی ئێمە زیاتر بچین ناو خەڵک وە ئەوان ڕاستە پۆستەرەکانی ئێمە لێ دەکەنەوە بەڵام ناتوانن ئێمە لە دڵی جەماوەری خۆشەویستی هەرێمی کوردستان و شاری هەولێر دەبێت چونکە ئێمە بەشێکین لە هەولێر ئێمە بەشێکین لەگەڵ جەماوەر تێکەڵ بوویت وە جەماوەر ئێمە لە دڵ داناوە ناتوانن ئێمە لە دڵی خۆیان دەبێت بۆیە پۆستەرەکان دراندنی پۆستەرەکان و لێکردنەوەی ئاڵاینەوەی نوێ ئەوەندە کاریگەری نابێت بەقەد ئەوەی کە بە تیتر و بە گورترمان دەکات لەسەوەی کە ئێمە زیاتر بچین ناو جەماوەر و جەماوەر بە شێوەیەکی باش زۆر باش تا ئێستا پێشوازی لێکردنەوە و بەردەوامیش دەبێت باشە شێوازی بانگەشەکەی ئێوە وەکو هاوشێوەی بانگەشەی لایەنەکانی دیکە لە نێو هەولێردا وەکو خۆشە باسە لێو کرد کە پۆستەرەکانی ئێوە دەدرەنرێت و لێ دەکرێتەوە تەنها پۆستەرەکانی جوڵانەوەی نەوەی نوێ کاندیدانی جوڵانەوەی نەوەی نوێ لێ دەکرێتەوە یاخود پۆستەری لایەنەکانی دیکەش لێ دەکرێنەوە من تا ئێستا ئەوەی بینیمە هێرشەکە بە بەرنامە دانرژاوە بۆ سەر پۆستەرەکان بەڕاستی کێو بەرنامە داڕێژی بۆ لێ دەکرێتەوە وە لە هەموو وەڵا دیارە خۆ لە هەولێر چێ دەسەڵاتی ئەو بەرنامە ڕێژی بۆ دەکا یەکش زۆر سەیرا لام هەڵبژاردنە بەلام ئەویش ئەوەیە پۆستەرەکان دەبردرێن من لە یەک شوێن زیاتر لە دە پۆستەرم لێدا بوو شەو کە بەیانەکەی چوومەوە شەو پۆستەرەکان نەمابوو نەدرابوون بەس نەمابوون بردی بیان یعنی ئەمە دیاردەچی نوێ ئێستا دەیبن بەجێی نایێنن بۆی ئێمە نەتوانین تەسووری بکەن دواتر بڵاوی بکەینەوە وەکو پێشێلکاری هەڵبژاردنەکان باسی لێوە بکەن لە ئێستادا پۆستەرەکان دەبردرێن باشە کەواتە ئەمە تا چەند کاریگەری